ڕۆکان جار جگەل مەدا ڕۆکان سپێدە باش ناوا کەرکووکدا داوی ئاگەهی و زانیاری چنە؟ بەیانیت باش کاژین. وا دیارە دوای ئەوەی کە شەوی ڕابردوو لەلایەن چەند چەکدارێکی نەناسراوە تەقە لە سەرۆکی کوتلەی عەرەبی کرا لە ئەنجومەنی پارێزگای کەرکوک، محەمەد خەلیل دەست بەجێ گیانی لەدەستدا، بەڵام خێزانەکەی بە قورسی بریندار بوو. وا دیارە ئەمشەو تا بەرەبەیان خێزانەکەی لە نەخۆشخانە مایەوە، بەرەبەیانی ئەمڕۆ خێزانەکەی بەهۆی سەختی برینەکەیەوە گیانی لەدەستدا. وا دیارە حزبە عەرەبیەکانی کەرکوک بەیاننامەیەکی هاوبەشیان دەرکرد و لە بەیاننامەکە بە توندی ئیدانەی کوشتنی محەمەد خەلیلیان کرد و داوا لە لیژنەی ئەمنی ئەنجومەنی پارێزگای کەرکوک ئەکەن بە جدی هەوڵبدرێ بۆ دۆزینەوەی بکوژانی محەمەد خەلیل و بڕیارە ئەمڕۆ لە بەردەم بینای پارێزگای کەرکوک هاوڵاتیانی عەرەب و حزبە عەرەبەکان خۆپیشاندانێک ئەنجامدەن دەربارەی ئەوەی کە لە ماوەکانی ڕابردووش تا ئەم ساتەوەختە ژمارەیەکی زۆر لە کەسایەتیە عەرەبەکان کوژراون و ئەوان ناڕەزایی دەرەبڕن و پێیان وایە کە بە ئەنقەست یاخود کەساتیەکانی عەرەب کراونەتە ئامانج، بۆیە ئەمڕۆ خۆپیشاندانێک ئەنجام ئەدەن و لە خۆپیشاندانەکەی داواکاری یەکەمیان ئەوەیە کە ئەبێت دەست بەجێ بکوژانی محەمەد خەلیل و ئەوانی تریش ئاشکرا بکرێن و لیژنەی ئەمنی پارێزگای کەرکوکیش لە کۆبوونەوەیەکی ئەنجومەنی پارێزگای کەرکوک ئامادە بێ بۆی کە هۆکاری ئەوە دەستنیشان بکرێ ئاخۆ بۆچی ئەبێ کەسایەتەکانی عەرەب لە شاری کەرکوک بکرێنە ئامانج و بکوژرێن. وا دیارە چەند خولەکێکی تر خۆپیشاندانەکە دەست پێکا، ئێمە ئەمانەوێ بچینە ئەوێ و لەوێ زانیارییەکان بۆ بینەرانی NRT بگوازینەوە. هەلبەت دەما دەست پێ دکەن ئەم بە هەڤرا بەش بۆی وەرگرتن ئاگەهی و زانیاریان. سپاس بۆ نوچەگەهانێ مە.